بەڕێز هەژار محەمەد لێپرساوی بەشی هەڵبژاردن لە مەڵبەندی ڕێکخستنی هەولێر، جەنابیان لێو میوانی ئێمەیە. کاک هەژار سڵاوت لێبێ، سوپاس بۆ ئامادەبوونی جەنابت، سوپاس کە لەم ڕووماڵە تایبەتە لەگەڵ ئێمەی. دەمەوێت سەرنجی جەنابت بزانم سەبارەت بە ئەم هەڵبژاردنەی کە ئەمڕۆ بەڕێوە دەچێت و ئەم چەند کاتژمێرەش کە تێپەڕیوە. دەست خۆش، سوپاستان دەکەم، سوپاس بۆ ئێوە. سوپاس بۆ تۆ. دیارە وەکو سەرجەم عێراق پرۆسەکە لە 7ی بەیانیەوە دەستی پێکرد. هەندێک کێشەی بچووک هەبوو لە ئەجیزەکان، لە بەشێک لە وێستگەکان ئیشیان نەدەکرد، بەشێکیان دوا کەوتن تاوەکو 7:30 و 8 کەم چارێکیش، بەڵام دوای ئەوە سەرجەم مەرکەزەکان وێستگەکانیان کرایەوە بە دەنگدەران بە شێوازێکی ئاسایی دەنگدان بەڕێوە چووە. تاوەکو ئێستا کە باسی دەکەین کێشەیەکی ئەو تۆ یان گرفتێکی ئەو تۆ دروست نەبووە کە شایانی باس بێت لە سەرجەم ئەو وێستگە و بنکانەی تۆماری دەنگدان لە هەولێر. باشە کاک هەژار، هیچ خڵوقاتێک، هیچ پێشێلکارییەک نەبوو یاخود هەبوو بەڵام جێگەی ئەوە نەببێتە باس؟ دیارە هەمیشە خروقات هەوڵی بۆ دەدرێت و کاری بۆ دەکرێت، بەڵام ئەو شێوازی دەنگدانەی ئەو جارە ڕێگریەکی زۆری کردووە لە ئەنجامدانی خروقات یاخود تەزویرات لە کاتی دەنگدانەکە. تاوەکو ئێستاکە کێشە دروست بووە، بەڵام کێشەی خروقات نەبوو. کێشە بەشێک لە کێشەکان ئەوەیە ئەو برادەرانەی لە دەنگدانی تایبەتن بەبێ ئاگاداری خۆیان، بەبێ داواکاری خۆیان، کە ئیرادەیان لێسەریش نەبووە، ئەوڕۆ کە چوونە بۆ دەنگدان دەنگیان لە دەنگدانی تایبەت نەماوە، گواستراوەتەوە بۆ دەنگدانی گشتی. دەبوا پێشی ئەو ماوەیە ئەوان لەو پرۆسەی کارتی دابەشکردنی کارتەکان بچووبانایە، کارتی دەنگدانیان وەرگرتباوە لە دەنگدانی گشتی. ڕاستە بە خۆیان ئێستا تایبەتن، بە خۆیان ئێستاکە پێشمەرگەنە یاخود پۆلیسن، بەڵام دەنگدانەکەیان لە تایبەت نەماوە، گواستراوەتە بۆ گشتی. کارتی دەنگدانە تازەکەیان نییە، کارتی دەنگدانەکەی خۆشیان وێنەشی پێوەیە و بایۆمەتریشی پێکراوە، بەڵام دەرێ غێر سالحە. بۆ ئەوانیش نەیانزانیوە، ئاگاداریش نەکراونەتەوە لەو شێوازی ئیشکردنە. ئێستا بەداخەوە بێبەش بوونە لە دەنگدانی تایبەت، هەتاوەکو بەش دەبن لە دەنگدانی گشتیش ئەگەر بێت و کێشەکانیان چارەسەر نەکرێت، چونکە ناڕاستەوخۆ بەبێ ئاگاداری کەسە دەنگدەرەکە بەش دەبێت. ئەوانە کە دەنگیان نەداوە تەبیعی ئەگەر دەنگدانیان بۆ بکرێتە مەرزدار، واتە مەشروتە، یا هەر هۆکارێک بۆیان بدیترێتەوە لە دەنگدانی گشتی دەنگی بدرێت. ئەگەر هەر کەسێکیان دەنگی دابێت لە تایبەت، ئەو کات دەتوانێت لە تایبەتەکە بۆی بسرێتەوە. ئەگەر دەنگی نەدابێت دەنگەکە وەکو دەزانن هەموو کەسێک مافی ئەوەی هەیە دەنگ بدات، ئەوە ناچار بێبەش بووە لەو دەنگدانە. ئەو کەسە دەبێت ئەو مافەی خۆی پێ بدرێتەوە بەشداری پرۆسەی دەنگدان بکات. بۆیە دەکرێت چارەسەری بکرێت لە کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکان لە ئۆفیسی نیشتیمانی لە بەغداد، بۆ ئەوەی ئەو کەسە مشارەکەی هەبێت وەکو هەر هاوڵاتیەکی تر لەو دەنگدانە. بۆیە دەکرێت لە 2 ڕۆژی داهاتوودا چارەسەری ئەو خەڵکەش بکرێت بۆ ئەوەی بتوانن دەنگەکانی خۆیان بدەن وەکو هەموو خەڵکێکی تر لەو مافە بێبەش نەبن. دیارە ئەوانیش دەتوانن وەکو ئەو ئازیزانەی لایەنە ئەگەر لە حالەتێک ئەو براد هەر کەسێک لەوانە دەنگ دابێت لە دەنگدانی تایبەت، ئەو کات دەنگدانە گشتەکەی بۆ هەژمار نەکرێت، چونکە ئەوانەی کە دەنگدانی تایبەت دەنگیان داوە وەکو دەزانن کارتی دەنگدانەکەیان لێ وەردەگیرێتەوە. سزای ئەوەی بە کارتی دەنگدانی کورتمەدا هەر ناتواندرێت دەنگ بدرێت لە دەنگدانی تایبەت، کارتە درێژمەدایەکەشیان لێ وەردەگیرێتەوە کاتی دەنگ دەدەن، بۆیە دەکرێت ئەو کێشەیان بۆ چارەسەر بکرێت. باشە کاکە ژان. و بەشێکی تریش لە کێش بەڵێ. فەرموو فەرموو. بەشێکی تریش لە کێشەکان ئەوەیە بەداخەوە ڕاستە پێشووتر بایۆمەتریان کردووە و پرۆسەی ئەنجامدانی کارتی درێژخایەنیان پێدراوەتەوە، بەڵام ئێستا پەنجەکانیان ناخوێنێتەوە کاتێ دەچێتە سەر جیهازی تحقق هەموو معلوماتێکی تێدایە، بەڵام پەنجەکانیان کە بەسمەی دەکات و پەنجەمۆر وەردەگرێت نایخوێنێتەوە. ئەوانیش بەشێکی زۆرن ئێستاوەکو ئێستاکە بێبەش بوونە لە دەنگدان، نەیانتوانیوە دەنگ بدەن. باشە کاک هەژار، ئاگادارین کە هاوشێوەی چاودێرە بێلایەنەکان، چاودێرانی نێودەوڵەتی، چاودێرانی کۆمسیۆن، لیست و لایەنەکانیش چاودێری خۆیان هەیە لە ناوەندەکانی دەنگداندا. چاودێرەکانی ئێوە باسی چیەکەن؟ ئەوەی کە ئەو زانیارانەی کە ئێوە بە ئێوەی ئەڵێن چییە؟ هەڵبژاردنەکە چۆن بەڕێوە ئەچێت؟ هەڵبژاردنەکە بۆ خۆی. پرۆسەیەکە بە خاوی دەڕوات بەڕێوە، زۆر سەریع نییە وەکو ئەوەی دەزانن ئەو پرۆسەیە پرۆسەی دەنگدانی تایبەتە، هەر کەسێک کە دەنگ دەدات لە دەنگدانی تایبەت وەسڵێکی بۆ دەکرێت، ئەو وەسڵە نوسخەیەکی لای ئەو دەبێتەوە نوسخەیەکی لە ئەوە فیس دەمێنێتەوە، چونکە کارتەکەی لێ وەردەگیرێت دواجار بچی لە ڕۆژی پاشی دەنگدانی گشتی ئەو وەسڵە وەربگرێتەوە، دیارە ئەو پرۆسەیە پەنجەمۆریشی دەوێت ئەوە تۆزێک کاری خاو کردۆتە. ڕاستە لە بەشێک لە بنکەکان یان لە وێستگەکان کێشە دروست بووە، بەڵام کێشەیەکی ئەوتۆ نەبووە تاوەکو ئەو دەقەیەی من قسە دەکەم. لە دوای ئەوەوە نازانم چی دەبێت، بەڵام تاوەکو ئەو دەقەیەی من قسە دەکەم کێشەیەک ئەوتۆ نەبووە کە خروقاتێکی گەورە بێت یاخود هەوڵێکی درابێت بۆ ئەوەی شێواندن دروست ببێت لە وێستگەکان. لە چەند وێستگەیەک تەبعەن وەکو دەزانن 214 وێستگەی دەنگدان هەیە لە پارێزگای هەولێر، لەوانەیە لە چەند وێستگەیەک کێشەی و گرفت دروست بووە، بەڵام توان. لە ناوەندەکانی دەنگداندا چاودێرەکانی ئێوە باسی چیەکەن؟ ئەوەی کە ئەو زانیارانەی کە ئێوە بە ئێوەی ئەڵێن چییە؟ هەڵبژاردنەکە چۆن بەڕێوە ئەچێت؟ هەڵبژاردنەکە بۆ خۆی پرۆسەیەکە بە خاوی دەڕوات بەڕێوە، زۆر سەریع نییە وەکو ئەوەی دەزانن ئەو پرۆسەیە پرۆسەی دەنگدانی تایبەتە، هەر کەسێک کە دەنگ دەدات لە دەنگدانی تایبەت وەسڵێکی بۆ دەکرێت، ئەو وەسڵە نوسخەیەکی لای ئەو دەبێتەوە نوسخەیەکی لە ئەوە فیس دەمێنێتەوە، چونکە کارتەکەی لێ وەردەگیرێت دواجار بچی لە ڕۆژی پاشی دەنگدانی گشتی ئەو وەسڵە وەربگرێتەوە، دیارە ئەو پرۆسەیە پەنجەمۆریشی دەوێت ئەوە تۆزێک کاری خاو کردۆتە. ڕاستە لە بەشێک لە بنکەکان یان لە وێستگەکان کێشە دروست بووە، بەڵام کێشەیەکی ئەوتۆ نەبووە تاوەکو ئەو دەقەیەی من قسە دەکەم. لە دوای ئەوەوە نازانم چی دەبێت، بەڵام تاوەکو ئەو دەقەیەی من قسە دەکەم کێشەیەک ئەوتۆ نەبووە کە خروقاتێکی گەورە بێت یاخود هەوڵێکی درابێت بۆ ئەوەی شێواندن دروست ببێت لە وێستگەکان. لە چەند وێستگەیەک تەبعەن وەکو دەزانن 214 وێستگەی دەنگدان هەیە لە پارێزگای هەولێر، لەوانەیە لە چەند وێستگەیەک کێشەی و گرفت دروست بووە، بەڵام توانراوە کێشەکان چارەسەر بکرێت. باشە کاک هەژار دەمەوێت باس لە گرنگی و تایبەتمەندی ئەم هەڵبژاردنی ئەمڕۆ بکەین کە هێزە ئەمنیەکان و دەنگدەری تایبەت ئەمڕۆ دەنگەدا، دەمەوێت باس لە گرنگی ئەمە بکەین، گرنگی ئەم دەنگدانەی ئەمڕۆ چییە؟ وەکو دەزانن دەنگدان هەم مافە هەم ئەرکە. ڕاستە. کە کە وەکو وەکو لە هەموو عێراقیشە تەنها لە هەرێم نییە، هێزە ئەمنییەکان 48 سەعات پێشی دەنگدانی گشتی دەنگ دەدەن. دیانە دیارە ئەوە هۆکارەکەی ئەوەیە لە ڕۆژی دەنگدانی گشتی هێزە ئەمنەکان بتوانن هەم پارێزگاری لە ناوەخۆ هەم لە سنوورەکان بکرێت بۆ ئەوەی ئەو کات ئەوان دەستیان کراوەتر بێت لە کاتی دەنگداندا بتوانن پارێزگاری بکرێت. گرنگی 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 دەنگدان لەوەیە بۆ ئەوەی هاوڵاتی بتوانێت نوێنەری ڕاستەقینەی خۆی هەڵبژێرێت، بەڵام هیوادارم هیچ زەخت و ترسێک لەسەر خەڵک دروست نەکرێت بە تایبەتی لەسەر ئەوانەی کە دەنگدانی تایبەتن بە چاوسوورکردنەوەی تیا نەبێت بۆ ئەوەی دەنگدەر بتوانێت بە ئازادی دەنگ بدات تاوەکو نوێنەری ڕاستەقینەی خۆیان دەستنیشان بکەن بچێتە ئەنجومەنی نوێنەرانی عێراق و بۆ ئەوەی بتوانێت ئەویش وەکو پێویست لەوێدا بەرگری لە هاوڵاتیانی خۆمان بکات. باشە کاک هەژار هەمووان باس لە گرنگی ئەم هەڵبژاردنی ئەم جارە ئەکەن و بە تایبەت ئەم سیستمە نوێیە کە دەنگدەر دەتوانێت دەنگی پێ بچات ئەم سیستمە تا چەند هاوکار دەبێت بۆ ئەوەی کە هەڵبژاردنێکی بێ خەوش بەڕێوە بچێت؟ دیارە هەڵبژاردنی بێخەوش لە جیهاندا پێم وانە لە هیچ شوێنێک هەبێت، بەڵام ئەو سیستەمەی ئێستا پیادە دەکرێت لە عێراق سیستەمێکە تاوەکو ئێستا هاوشێوەی نەبووە لە هەڵبژاردنەکانی پێشوودا، بەهۆی ئەوەی ئەو کارتەی بایۆمەتریی درێژخایەنەی کە دەنگدەر بەکاری دەهێنێت لەگەر ئەو جیهازی تەحەقوقەوە پاشتر جیهازی PCOS لەگەری ڕەبت دەبێت، ئەوە هەموو ئەو دەنگانەی کە بە تەواوی دەدرێت هەژماری دەکات و ئەو دەنگانەی کە پوچەڵە یاخود ئەو دەنگانەی کە بە نادروست دراوە بەشێکی هەر جیهازەکە قبوری ناکات بەشێکیشی لە دواجار ئەنجام نادرێت. بەڵام لەگەڵ هەموو ئەوانەشدا لەگەڵ هەموو ئەوانەشدا ئەو سیستەمە نسبەیەکی داناوە نمونە لە 4.9% ئەگەر بێت و هەر خەلەلێک هەبی لە هەر وێستگەیەک لە هەر وێستگەیەک 4.9% هەڵە هەبێت ئەوە عبور دەبێت و دەڕوات و هیچ کێشەی لەسەر نابێت تاوەکو دەگاتە 5%. ئەگەر لە 5% کێشە خروقات هەر کێش هەبوو ئەو کات ئەو وێستگەیە و تەواوی بنکەکە هەژماری دەستی بۆ دەکرێتەوە و دەخرێتە بەر شریتی یاخود زەردە یاخود سوورە. بۆیە ئەو 5%ە لە هەر وێستگەیەک ئەگەر وێستگەکە 400 تا 450 دەنگدەری تێدا بێت دەڕوا بۆ 20%. خۆتان دەزانن لە دەنگدانی گشتی ئەو ژمارەیە زۆرە، نمونە لە هەولێردا. 2610 وێستگە هەیە. ئەو نسبەیە زۆر دەکات ئەگەر بێت و ئەو نسبەی سەتا 4.9 بە خروقات و بە گرفت هەژمار نەکرێت و عبور بکرێت تۆ 2602 فی 4.9 بکەیت ئەو ڕێژەیە زۆر دەکات لەو ڕۆژدا 214 وێستگەی بە هەمان شێوە. باشە کاک هەژار دەمێ باس لە گرنگی ئەم هەڵبژاردنە بکەین بە تایبەت هەڵبژاردنی تایبەت بۆ هاوپەیمانی کوردستان ئەمە چ گرنگیەکی هەیە؟ وەکو دەزان ئەو هاوپەیمانێتیەی ئێمە بەستومانە لەگەر برادەرانی گۆڕان تەنها بۆ ئەوە بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق نەبەسترا بەڵکو ئەوە وەکو لە ڕاگەیاندنەکان و لە پێشتریش باس کراوە ئەو هاوپەیمانێتیە ئێمە هیوادارین درێژەی پێ بدرێت لە هەڵبژاردنەکانی داهاتوو لۆ سەر ساحەی تریش بگوازرێتەوە نەک تەنها بۆ کەناڵی هەڵبژاردن بێت بەڵکو بۆ نزیکتر بوونەوە لە یەکتریش بەردەوامی هەبێت. دیارە گرنگی هەڵبژاردن لە ئەنجومەنی نوێنەرانی عێراق تایبەتمەندی بۆ هەموو کورد هەیە، بەڵام کە دێینە سەر گرنگی ئەو هاوپەیمانێتیە بۆ هەڵبژاردنی ساڵی داهاتوو کە لە 2022 ئەنجام دەدرێت، هەڵبەتە لەوێ گرنگی زیاتری دەبێت، چونکە سەرجەم جومگە سەرەکیەکانی حکوومەت لە ئاستی باڵا هەر لە سەرۆکایەتی کۆمار و ئەنجومەنی وەزیران و دەگاتە پەرلەمان و هەر وەزارەتەکان و گشت بەڕێوەبەرایەتیەکان، ئەوە حوکمی دەکات لەوێندەرێ کێ زیاترین کورسی بەدەست بێنێت و کێ زیاترین پۆست و کێ زیاترین حسەی بەردەکەوێت. لەوێدا زیاتر هیوادارین، دووبارەش دەڵێین کە ئەو هاوپەیمانێتەمان زیاتر و زیاتر گرنگی پێ بدەین و تەنها قەتیسی نەکەینەوە لە هاوپەیمانێتەکەمان بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق. باش کاک هەژار زۆر کات باس لەوە کرێ ئەڵێ هەتا دەنگدەر زیاتر بچێتە سەر سندوقەکانی دەنگدان کەمترین خروقات ئەنجام دەدرێ تا چەند لەگەڵ ئەم قسەیەیت و چی بە دەنگدەرانی هاوپەیمانی کوردستان ئەڵێی بۆی کە بڕۆنە سەر سندوقەکانی دەنگدان؟ بۆ بەشی یەکەمی پرسیارەکەت، بەڵێ تاوەکو زیاتر دەنگدەر بچێت خروقات کەمتر ئەنجام دەدرێت، ئەوە ڕاستە، لەوانەیە لە بۆ هەڵبژاردنەکانی پێشوو ئەوە 100% ڕاست بووبێت بۆ ئەوەی کارتەکان کورمەدا بوون یاخود کارت نەبوون دەتوا کارتی ئەو هاوڵاتیانە بەکار بهێنرێتەوە کە من ناچم بۆ دەنگدان یەکێتی تر لە شوێنی من دەنگی ئەدا و دەنگەکەشم بۆ هەژمار دەکرا بەڵام لەو جارە ئەو کێشانە چارەسەر کراون تا ڕادەیەکی زۆر. باشە. و بۆ بەشی دووەمی پرسیارەکەت هیوادارم هیوادارم هەموو دەنگدەرێک هەموو دەنگدەرێک ئەگەر حەز دەکات گۆڕانکاری بکرێت لە هەرێمی کوردستان لە پارێزگاکەی خۆی ئەوە ئەو گۆڕانکاریە بەوە ناکرێت من لە پشتی فەیسبوکەکەم و لاپتۆپەکەم و مۆبایلەکەم بچم پۆستێک بکەم لایکێک بکەم بۆ ئەوەی سەرجەم ئەو جومگانە و ئەو بڕگانەی من دەمەوێت لە دەسەلات گۆڕانکاریان پێ بهێنم ئەوڕۆ ئەو مافە و ئەو گۆڕانکاریە و ئەو چەکێکە بەدەستی هاوڵاتی دەنگدەر وەیە ئەو کەسەی کە لە 18 ساڵ بەسەروەیە دەتوانێت بەو دەنگدانەی خۆی بچێتە سەر سندوقی دەنگدان و ئەو گۆڕانکاریانەی کە دەیەوێت ئەنجامی بدات. بۆیە داوا لە هەموو ئەو دەنگدەرانەی هاوپەیمانی دەکەم کە هەوڵ بدەن ئەگەر لە بەیانەکەی زوو نەچوونە بۆ دەنگدان لە ئێستاوە ئەو مافەی خۆیان لە دەست نەدەن بتوانن ئەو مافە وەکو ئەرکێکیشە لەسەر شانیان جێبەجێی بکەن و بچن ئەو لەو پرۆسەی هەڵبژاردنە بەشداری بکەن وەکو دەشزانن پرۆسەی هەڵبژاردن ئازادە ئەگەر یەکێک بیەوێ بە ئازادی دەنگ بدا کە چوومە پشت سەندوقی دەنگدان بە ئازادی دەنگی خۆم دەدەم ئەمن ناچار نیمە ئەو زەختانەی لەسەرمە ئەو ترسەی لەسەرمە پەیڕەوی بکەم چونکە وەکو دەزانن مۆبایل قەدەغە کراوە لە وێستگەی دەنگدان بەکاربێت جگە لە کارمەندانی کۆمیسیۆن جگە لە نەتەوە یەکگرتووەکان کە دەچێت سەردانی ناو بنکەکانی دەنگدان دەکات هیچ چاودێرێک هیچ کیانێکی سیاسی هیچ دەنگدەرێک بۆی نییە مۆبایلەکەی خۆی بباتە ژوورەوە لە ژوورەوە بەکاری بهێنێ. هەر کەسێکیش کە دەیبات و بەکاری دەهێنێت ئەوە خروقاتێکە، داوا لە چاودێرەکانی خۆمان دەکەم وەکو قەوارەی سیاسی لە ناو بنکەکان و فەرمانبەرانی کۆمسیۆن کە هیچ کات رێگە بە هیچ کەسێک نەدەن ئەو خروقاتە بکات بۆ ئەوەی کاک هەژار هەڵبژاردنێکی حاڵەتی پاک لەم و شێوەیە بێگەرد هەبووە؟ ئەنجام بدرێت. تاک تاکە بەڵێ هەبووە مۆبایلەکان چوونەتە ژوور وێستگەکانی دەنگدان بەداخەوە، بەڵام وەکو ئەوەی چووبێتە پشت سندوقی دەنگدان و دەنگی خۆی وێنەگرتبێت ئەویان تا ئێستاکە نەزانراوە، ئەگەر چووتە پشت سندوقەکە کەس نەیدیتووە، ئەگەر بۆ خۆی زەختێکی زۆری لەسەر بێ پێیان کردبێ مۆبایلەکەی بەدزی شاردبێتەوە لەوێ دەری نابێت، بڕوا ناکەم نە چاودێرێک نە فەرمانبەرێکی کۆمیسیۆن دیتبێتی، ئەگەر بیبینن وەکو خروقات وەکو پێشێلکردن هەژمار دەکرێت و ناهێرن ئەو کارە ئەنجام بدات. باش بەڵێ زۆر سوپاس بۆ هەژار محەمەد لێپرسراوی بەشی هەڵبژاردن لە مەڵبەندی ببورە ڕێکخستنی. حەزم کرد نسبە ببورە ئەگەر فەرموو ببەخشی. فەرموو. حەزم کرد ڕێژەی دەنگ ڕێژەی بە خۆتان دەزانن دەنگدانی ئەوڕۆ تەنها دەنگدانی تایبەت نییە، دەنگدانی نازحینیشی لەگەڵە لە پارێزگای هەولێر. هەر ویستم بۆ ئاگاداری بەڕێزتان باس بکەم لە دەنگدانی تایبەت لە هەولێر پێکهاتووە لە 52 بنکەی دەنگدان و 214 وێستگەی دەنگدان، جگە لەوە 90,054 کەس لە دەنگدانی تایبەت بەشداری دەکات، تاوەکو ئێستا ڕێژەی دەنگدان گەیشتۆتە 41%. بەڵێ زۆر هەروەها نازحین کە ژمارەیان 25 هەزارە تاوەکو ئێستاکە 11%یان بەشداریان کردووە لەو پرۆسەی دەنگدانە. بەڵێ زۆر سوپاس بۆ هەژار محەمەد لێپرسراوی بەشی هەڵبژاردن لە مەڵبەندی ڕێکخستنی هەولێر، سوپاس کە بۆ ئەم کاتژمێرە لەگەڵ ئێمە بووی ماندوومان کردی، سوپاس بۆ زانیاریەکان.